سەرەتا بەخێرهاتنی هەموو میهمانەکان دەکەین. ئێستاش دەمەوێ وتاری ڕێکخراوی داکۆکیان بۆ بخوێنمەوە. وتاری داکۆک. ڕێکخراوی داکۆک بەخێرهاتنی هەموو ئەندامان و هەڤاڵان و چالاکوانان دەکات لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا کە 31 ی ئابی نەگریس و شەڕی ناوخۆی دوو حزبی هەمیشە گەندەڵ و بێبەرپرسیار بەرامبەر بە خاک و خەڵکەکەی. 31 ی ئابی 1996 هەموو کورد وارکەی وڕمان کاتێک بینیمان دەبابەکانی سەدام بۆردومانی شار و شارۆچکەکانی کوردستانی باشووری دەکرد بە جامانەی سوورەوە. حیزبی پارتی بە ڕابەرایەتی بنەماڵەی بارزانی جارێکی تر دەستی لە ملانێی دوژمنی کورد کردەوە، جارێکی تر دوای ئەشبەتاڵێکی تر خۆی کردەوە بە دەروازەی شاردا و لەگەڵ برا عەرەبەکانی حیزبی بەعس پێشوو نەشیتی بۆ سەدام دەوتەوە. دەکرێت مێژوو ئەو ڕۆژانە لەیاد بکات؟ دەکرێت ئێمەی خەڵکی کوردستان و ئەو خیانەتە گەورەیە لەیاد بکەین؟ دەکرێت 6000 شەهید و شەهیدی براکوژی لەیاد بکەین؟ نەخێر ناتوانین، ناتوانین، نازانین چۆن دەکرێت ئەو بنەماڵەیە خۆی بە سەروەر و سەرکردەی باشوور بزانێت. لێرەوە هەر ئەمڕۆ داوا لە هاوڵاتیانی باشووری کوردستان دەکەین ئەو دەسەڵاتە مەحکوم بکەن لەسەر سندوقی دەنگدان. ئەم ڕۆژە و هەموو ڕۆژە پڕ نەهامەتیەکانی میللەتتان لە بیر بێت و سزایان بدەن. تۆڵەی شێروان شێروانی و گوهدار زێباریان لێ بکەنەوە کە لە ناو زینداندا مانیان گرتووە. تۆڵەی زیندانیانی بادینانیان لێ بکەنەوە. تۆڵەی مامۆستا بەدل بەروار و شڤان سەعید و هاریوان عیسا و ئەیاز ئەکرەم و هەرێم ڕەفعەت، بێریڤان ئەیوب و نەزیر بەرواری و قارەمان شوکری و ئومێد بەرۆشکی چەندان زیندانی تریان لێ بکەنەوە. دووبارە بەخێرهاتنی هەموو لایەکتان دەکەم دەستتان خۆش بێت.